خالد بەگداش ناوەك آن کەسایەتێکی کوردیە لە پارتیاوی یا کۆمۆنیست ژ کوردن سووری و داخوازن وان هەروەها ژ دۆزا کوردی رەژی نە لە سووریێ و نە لە چار پارچەیەن کوردستانە یێن دنرە تشت پێشکێش نەکر دە ساڵا 1912دا لە شامێ لە دەڤەرە مێرخان ئالە تاخە ئەکرا دبێ جه دبە خالد بەگداش ژ دایک بوو لە زانینگەها شامێ بەشێ پارێزەریێ بەداوی نەکر ژبەرکو ئەو بە کارێ سیاسی مەژول بوو دە ساڵا 1930دا ئەو بەشداری پارتیا کومونیست بوو هەروەها و دە ساڵا 1931دا خالد بەگداش هاتە گرتن و دە زندانێ دا چار هەیوان ما هەروسا دە ساڵا 1933دا جارەکە دن ئەو هاتە گرتن و دوێ دەمێ دا وی دەست بە وەرگراندنە داخوێنیە پارتیا کومونیست کرد هەروەسا و پشترە و دە ساڵا 1936دا وەک سەرۆکی پارتیا کومونیست بەشێ سووری و لوبنانی هاتە هەلبژاردن دە ساڵا 1937دا وی ڕۆژنامەیە دەنگێ گەل ئان سەوت الشەعب دەرخست بەگداش و ژ بوو پارتیا کۆمونیست لە سووری و لوبنانێ بەهێز بکە تێکلیەن خوێ بە وڵات و سەرکردەیەن وڵاتێن ڕۆژهەڵاترە باش دکرد وەك هەفدیتنە وی لەگەل ماو تسیۆنگ لە چینێ دە ساڵا 1959دا و سەرەدانە وی بۆ عیراقێ و دە کۆنگرا پارتیا کۆمونیست ئا عیراقیدا حازر بوو هەروەسا لە هندری سووریێ ژی تێکلیەن خوێ باش بوون وەکو تێگوتن کو دە ساڵا 1956دا خالد بەگداش خوانێزیکی خالد العەزم دکرد دە ساڵا 1954دا بەگداش یەکەمین ئەندامی کۆمونیست بوو کو دەرباسی پەرلەمانتۆیە سووری بوو و ئەو نەوەک کەسایەتێکی کورد دەرباس بوو وەکو تێگوتن لێبەریا کو بە ئەندامی پەرلەمانتۆیە سووری بە ئەو لە دژی یەکیتیا دە ناوبەرە سووری و میسرێدا سێکنی و بەتایبەت دەما کو سەرۆکی میسری جەمال عەبدولناسر بانگا سەکناندن ئان قەدەخەکردنە پارتیان دکرد دە ساڵا 1951دا خالد بە ویساڵ بەگداش رازەوجی و تەوی کو ئەو چەند جاران هاتبوو زیندانکردن لێوێ تا داوی عەمری خوێ پشتگیریە ڕێژیما ئەسەد دکرد چ لە شامێ و چ لە سوێدایێ و لە باژارین سووریێن دن هێژای بیرخستنەیە کو هەفسەرە خالد بەگداش و ویساڵ بەگداش دبیستویەکێ هەیڤادهان ساڵا 2012دا ژیانە خوێ ژ دەست دا دە بیست و چارێ تیرمەها 1995دا خالد بەگداش چوو سەر دلوڤانیە خودێ هەروەها و لە گووری جڤاکە سیاسیە کوردی کو بەگداش ژ کوردایەتیێ دوور بوو و دە بن ستەما ڕێژیما بەعزدا ئەو لە دادواریێ دگەریا ڕیاد عەلی ئۆریەنت نیوز